بەهار عەتری نزیک بوونەوەی بە بەرۆکی گوڵەباخی باخچەکەمدا پڕژاندووە. نووکی پەنجەی ئەرخەیانی تەزووی ترسی خونچەکانی تاراندووە. لە ناخەوە بە فرمێسکی ڕنۆی بەفر و نێوچاوانی گرژی زستان پێدەکەنێ. چەپکەک گوڵاڵە سوورەی گەش لەگەڵ شنەی پڕ لە عەتری بەرەبەیانی بەهاران ئاوێتە بە بزەی خەمڕەوێنی مناڵە دڵبەهاریەکانتان پێشکەش دەکەین و نۆرۆزی ساڵی نوێتان پیرۆزبایی پێدەڵین. هەر بەهارێک توی هەزاران بەهاری ئارەزوو لە دڵاندا دەچێنێت. ئارەزووی ئەوەی کە هەوری ڕەشی کۆسپ و ئاستەنگەکانی ژیان پڕ لە هەژاری و بەژمێنەتی لە ئاسمانی ڕوونی ژیانمان ڕابماڵین. خۆزگەی ئەوەی کە شادمانی وەک پەپولەی بەهاری لەسەر گوڵی گۆنای هەموو ساواکانمان بنێشێت و تریقەی قاقا و پێکەنی دڵمان فێنێک بکاتەوە. ئارەزووی ئەوەی کە دنیایەکی نوێ بنیاد بنین کە تانوپۆکەی ئازادی و یەکسانی مرۆڤەکانی تێدا تێکەنرابێ و ستەم و نابەرابەری و چۆسانەوەی تیادا دیار نەبێ. خۆزگەی ئەوەی کە ژینمان بەردەوام کەیلی بەهار بێت. ئەگەر سروشت هەموو ساڵێک بەهار دێنێ، گەرمایی ژیان وە بەرگیانی زەوی دەنێ، زەوی و دار و گەڵا سۆز دەکات و گوڵ دەپشکوێ، ئێمەش بەژمەینەتان گەر بتوانین بە هەڵ و تێکەوشانی خۆمان بە یەکگرتووی و بە خەباتی بێوەشانمان بۆ ڕزگاربوون لە کچوبەندی چۆسانەوە دنیایەکی ئازاد و یەکسان بنیاد بنین، دەبینە خاوەنی ژیانێکی پڕ لە حەسانەوە، دوور لە چۆسانەوە. دنیای بەهاری ڕزگاری ژیان لە چەنگ زەخت و زۆرجاری ستەمکاران، ڕزگاربوونی ئاو، ڕزگاربوونی نان، ڕزگاربوونی کار لە داوی زێدەخوازان و کەسانی مشەخۆر و چاوچنۆک، بەهاری ئازادی مرۆڤەکان لە کچوبەندی کۆیلایەتی. بینەرانی عەزیزی تەلەڤیزیۆنی کۆمەڵە، ئەم کاتە و گشت کاتێکی ژیانتان پڕ بێت لە شادی و کامەرانی. لە ئەڵلقەیەکی تر لە بەرنامەی دیدار و ڕاوەوە هاتوینەتەوە خزمەتان بۆ پێشکەشکردنی بەڕگە و بابەتەکانی ئەم بەرنامەیە. لە ئەڵلقەی ئەمڕۆماندا بینەری بەرنامەیەک دەبن کە تایبەتە بە نەورۆز و هاتنی وەرزی بەهار ئامادەکراوە و ناوڕۆکی بەرنامەکە کۆمەڵێک شەعر و بابەتی تایبەت بە وەرزە لەخۆ دەگرێت کە لەلایەن بەڕێز سەعید ئەمانیەوە ئامادەکراوە. بۆ هیوایە ناوڕۆکی بەرنامەکەمان جێگای سوود و سەرنجی ئێوەی خۆشەویست بێت. فەرموون بۆ بینینی. نەورۆز جێژنێکی سروشتیە، کۆتایی وەرزی زستان و سەرەتای وەرزی بەهار و بۆ ژانەوەی سروشتە. هەر بۆیە بەپێ ئەم گۆڕانکاریە سروشتیە و بەهۆی کۆتایی هاتنی وەرزی سەرما و سۆڵە و دەستپێکردنی وەرزی بەهارەوە زۆرێک لە گەلان ئەم بۆنە سروشتیان کردووەتە جێژن.
جەژنێکە بە بۆنەی دەرچوون لە سەخڵەتی و گەیشتن بە فەرعانە و کرانەوە بەڕێوەی دەبن. کرانەوە و فەرعناکیە کە تیادا تین و تەوەژمی ژیان ئاژین دەبێتە گیانی سەرجەم گیان لەبەرانی سروشت و دەیان بوژێنێتەوە و خۆری ئازادی و ڕزگاربوون لە بەندی سەرما و سۆڵەی زستانی تیادا هەڵدێت. ڕۆژ لە ئاسۆی سوور شەو قەداتەوە، ئەڵێ ئەم ساڵیش نۆرۆز هاتەوە. سروشت سەرپاکی جوانی ئەنوێنێ، وەک بووکی ڕازا و خۆی ئەخەڵێنێ. دەشت و کوێستان و لووتکەی بەرزی کێو بزەی بەهاریان کەوتووەتە سەر لێو. بەفری تواوەی سەرشاخی تەمبار ئەبێ بە فرمێست چۆڕ چۆڕ دێتە خوار. هاژەی شەساوی بنکوێستانی بەرز گابەرد ئەتلێنێ کەش دێنێتە لەرز. کیژی دارستان لە شایی چەما بە موسیقای ئاو دێنەوە سەما. باخ و ڕەزی شاق یان مێرگ و چیمەن خەشڵی ڕازاوی بژوێنی دیمەن. سەوزایی دەشت و زەنجیرەی کوێستان تاریف ناکرێ جوانی کوردستان. کەوی دڵداری ئازادی و جوانی دەرونی کەیلی سەوزی گۆرانی. بەری حەسرەتی دڵ ئەکاتەوە بانگی پڕاوپڕ دەنگەداتەوە. لەسەر قەندیل و شاهە و نەکەرۆز ئەڵێ گەلی کورد نۆرۆستان پیرۆز. سوور شەو قەداتەوە، دەڵێ ئەم ساڵیش نەورۆزاتەوە، دەڵێ ئەم ساڵیش نەورۆزاتەوە. سر و سەرپاکی جوانی ئەنوێنێ، سر و سەرپاکی جوانی ئەنوێنێ، وەک بووکی ڕازا وەک بووکی ڕازا و خۆی خەمڵێنێ. ئەوەی کە چ گەلێک یەکەم جار ئەم گۆڕانکاریە سروشتیە کردووەتە جژن بابەتیان بەرنامەیە. هەرچەندە بەشێک لە لێکۆڵینەوەکان باس لەوە دەکەن کە یەکەم جاری دەگەڕێتەوە بۆ سومەرەکان کە دانیشتووی کوردستان و عێراقی ئێستا بوون و دەڵێن کوردیش ئەم جەژنەی لەوانەوە وەرگرتووە. بەڵام بۆ جیاوازیەوە کە کورد واتایکی دیکەی بۆ جەژنە بەخشیوە. واتە بۆ کورد نۆرۆز و جەژنی بەهار تەنیا جەژنێکی سروشتی نەبووە، بەڵکو بەپێ ئەفسانەکان هەر لە کۆنەوە واتایکی سیاسیشی بۆ جەژنەداوە. لە کۆندا ئەفسانەی کاوەی ئاسنگەر و زۆحاک هەبووە کە بەپێ ئەفسانەکە زۆحاک دەسەڵاتدارێکی خوێنمش بووە و خەڵکی کورد بە سەرکردایەتی کاوە لە دژی ڕاپەڕیون و لە ڕۆژی نۆرۆزدا کۆساییان بە دەسەڵاتی زۆحاکێناوە. لە سەردەمی نوێژدا لە ناو شەعر و ئەدەب و سیاسەتی کوردیدا بایەخێکی زۆر بە نۆرۆز درراوە. نۆرۆز بووەتە بەشێکی گرنگ لە شۆناسی دانیشتوانی کوردستان و ئەم بۆنەیە بەکارهێنراوە بۆ دژایەتیکردنی داگیرکاری وڵاتانی داگیرکەری کوردستان. جیا لە کورد چەندین گەلی دیکەی ناوچەکەش جەژنی نۆرۆز بەڕێوە دەبن لە ئەفغانستان، تاجیکستان، ئۆزبەکستان، ئێران و ئازەربایجان و هەندێک ناوچەی هیندستان ئەم بۆنەیە بەڕێوە دەچێت. بەڵام لە ناو کوردە ئەم بۆنەیە گەرم و گوڕتر بەڕێوە دەبرێت و واتایکی سیاسی و نەتەوەی پێدراوە و کورد خۆی بە خاوەنی ڕەسەنی ئەم جەژنە دەزانێت و هەندێک لە لێکۆڵینەوەکانیش ئەم خاوەنداریەتیەی نۆرۆز بۆ کوردەکان پشتڕاست دەکەنەوە. وصالي تازيا وأكرد قلوهون وصالي تازيا وأكرد قلوهون كل أرو جنجنا جنجين تابيروس كل أرو جنجنا جنجين تابيروس سجن أجموانو خاص باودنجي بسوز سجن أجموانو خاص باودنجي بسوز صالي تازة في راس سيران يا شابلان خلقي كل دواري
وصالي تازيو وكرد قلوهون كل أرو جنجنو جشين تابيروس كل أرو جنجنو جشين تابيروس سجنا جموانو خاص باودنجي بسور سجنا جموانو خاص باودنجي بسور ساسني هواسي شاقا قلت باسي جامعي تجوازي متدي بجاني ساسني هواسي شاقا قلت باسي جامعي تجوازي وصفو جوانيا كاوتو بس واسكر ميرازي وصفو جوانيا كاوتو بس واسكر ميرازي وصالي تازيو وكردو قلوهون وصالي تازيو وكردو قلوهون كل أرو جنجنو جشين تابيروس كل أرو جنجنو جشين تابيروس سجنا جموانو خاص باودنجي بسور سجنا جموانو خاص باودنجي بسور لە زۆربەی هەرە زۆری ئەدەب و فەلسەفە جیاجیەکانی جیهاندا وەرزی بەهار زیاتر وەکو وەرزێکی سروشتی باس لێکراوە و نووسەران و شاعرانی گەلانی جیهان جاروبار زیاتر لە دیدێکی ناتۆرالیستی سەرنجی وەرزی بەهاریانداوە. ئەوەش دەگەڕێتەوە بۆ ئەو کاریگەریەی کە بەهار لەسەر مرۆڤەکان دایدەنێت و هەست و دەرونی ئەوان بە شێوەی جۆر بە جۆر دەبزوێنێت. ڕاستە هەر وەرزێک لە ڕوانگەی جوانی ناسیەوە هەڵگری جوانی و شەنگی تایبەت بەخۆیەتی. ئەگەر وەرزی خەزان بووە هێما و نەمادی خەم و پەژارە بەهۆی ئەو تایبەتمەندیەی کە هەیەی وەکو زەلان و سەرما و هەڵوەرین و کۆشکردنی باڵندەکان و هیتر، بەڵام بەم حاڵەشەوە شاعران بە نسبەت جوانیەکانی ئەم وەرزە چاویان نەنۆخاندووە و هۆنراوەی جوان و بە پێزیاندارەوە. بۆ نمونە مامۆستا گۆران لە شارێکیدا سەرەتا پاییز بە بووکی قژ زەرد دەشەپێنێت، بەڵام بە چاوانی پڕگریان و هاوارێک لە بێدادی باسی پاییز دەکات. واتە نەفسی پاییز و تایبەتمەندیەکانی لەوە زیاتر مەجالی پێ نادا. تەنانەت ئەگەر ئەخوان سالسی شاعری فارس دەبێژێت کێ دەڵێ باخی بێگەڵا جوانیە، باخی بێبەرگ پێکەنینی ئەسرینێکی خوێناوی و لە درێژەی ئەم شارەدا پاییز بە پاشای وەرزەکان ناو دەبات. بەڵام دیسانەکە گۆشەنیگای هەر ڕوو لە وەرزی بەهارە کاتێک دەڵێت باخێبی هیواکان چاو لە ڕێ هیچ بەهارێک نییە. ئەمە دەرخەری ئەوەیەکە ڕنگدانەوەی هەموو وەرزەکان بە جۆرێک گرێدراوە بە بەهارەوە. ئەوەش ڕەگوڕیشەی دەگەڕێتەوە بۆ ئەدەبی کۆن و جاروبار پشت بە ئەفسانەکانیش دەبەستێ. هەر لە ئەدەبی فولکلۆری کوردیدا بە شێوە و ڕوانگەی جۆربەجۆرەوە بەهار بووەتە هەوێنی شێعر و قسەی نەسق و مەتەڵەکان. بەهار لە ڕوانگە و مانیفستی شاعرانی ئەدەبی بەرگریدا کە بەشێکی زۆری ئەدەبی نوێی کوردی بەهۆی هەلومەرجی مێژووی سیاسیەوە گرتووەتە بەر، هێمای سەرکەوتن و نەمادی شۆڕەشێکی بەربڵاوی گوڵ و دار و باڵندە و ئاوا دژ بە سەرما و سایقە و بەستەڵک. هەر بۆیە مامۆستا هەژار لە سرودێکی بەهاریدا دەڵێ مزگەنیدا بەسروە بای بەهاری وا هاتەوە نۆرۆزی کوردەواری، بە تیشکە تێک شکا سپای کڕێوە، هەواری ڕۆژ گەیشتە خاکە لێوە، فەرماندرا بە سەوزە سەر هەڵێنێ، چیدی لە بەندی خاکی ڕەش نەمێنێ، با دەرکەون گوڵ و کەسەر بنێژن، با ڕۆژی ڕزگاری بکەن بەجژن. هەر بە لێکدانەوەیکی سادە لەم دوو بەیتە شعرەی مامۆستا هەژار کە سیرکردن و هۆنینەوەیکی سمبۆلیکە لە بەهار و تایبەتمەندیەکانی، ئەویش لە ڕوانگەی شاعرانی دەروەست و شۆڕژگەرەوە کە ویستویانە لە بەهار و جوانیەکانی ڕەمزێکی دیکە بخۆڵکەنن کە هەموو وێژە و هەست و شعری خۆیانی پێ بڕازێنەوە، هەمیش هەڵ بدەن کە داوی دیلی و بەندی کۆیلەتی گەلەکەیان لە دەستی داگیرکەران و لە زستانی نەهابەتی بفسێنن. لە گۆران و هێمن و هەژار و کەسانی دیکەوە بیگرە هەتا شاعرانی ئەمڕۆیی بەهار زیاتر و سەرتر لە وەرزێک بووەتە ئێماژ و سوژەی شعری و بە تایبەتی
لە ژانری بەرگریدا لە مێژە بەهار بووەتە ڕەمز و ڕیشەی ئازادی و بەهاتنی هەستێکی خۆش و پڕهیوا بە کۆمەڵگە بەگشتی و بە تایبەتی کۆمەڵگەی ئەدیبان و نووسەران دەبەخشێت. بەهارە، جێژنە، ڕۆژی پێکەنینە، بەهار گۆڤەندی ئاسمان و زەمینە. ئەوە جێژنی سەری ساڵ و سروشتە، زەماوەندی گوڵانە، هەڵپەڕینە. وەرە ئەی دڵبەرم خۆت دامەشارە کە ئەمڕۆ ڕۆژی دڵداری و ئەوینە. بەڵێ ئازیزان و بینەرانی خۆشەویست، بەم شێوەیە گەیشتنە کۆسایی بەرنامەی دیداری ئەم هەفتەیەمان کە تایبەت بوو بە نەورۆز و هاتنی وەرزی بەهار. بۆ هیوای ناوڕۆکی بەرنامەکەمان جێگای سەرنج و سوودی ئێوەی ئازیز بوو بێت تا بە یەکگەیشتنەوەمان لە بەرنامەیەکی دیکەدا بە ژیانێکی پڕ لە کامەرایەکتان دەست پێرن.